ڕۆژەکانی ساڵی 2022 ڕادەگەینین کە بە ژمارە ئەوانەی لە سنووری پارێزگای هەولێر پرۆژەکان ئەنجام دەدرێ 162 پرۆژەی خزمەتگوزاری لە سنووری پارێزگای هەولێر ئەنجام دەدرێ بە گوژمەی 91 ملیار و 277 ملیۆن دینار ئەو پرۆژانە جێبەجێ دەبێت کە دەبنە دوو بەش بەشێکیان بەو جۆرەیە کە پرۆژەی تازەن پلانی تازەی ساڵی 2022 کە 128 پرۆژەیە ئەنجام دەدرێ و پرۆژە تەواوکاریەکانی کە لە ماوەی چەند ساڵی ڕابردوش بەشێک لە پرۆژەکان ڕاوەستا بوون یان لە ساڵی 21 نەتواندرا هەمووی تەواو بکرێتن ژمارەی ئەوانیش 34 پرۆژەیە ئەنجام دەدرێتن و کە لەسەر بودجەی پەرەپێدان وەکو باسم کرد لە کۆی گشتیدا 162 پرۆژە بە گوژمەی 91 ملیار و 277 ملیۆن دینار لە سنووری پارێزگای هەولێر ئەنجام دەدرێ جگە لەو 162 پرۆژەیە کە باسم لێوە کردن چەند پرۆژەیەکی دیکەش هەم ستراتیژین هەم گرنگن ئەنجام دەدرێ کە ئەویش یەکێکیان تەواوکردنی شەقامی فیدرال جۆسایەتی فیدرال لە شاری کۆیە کە زیاتر لە 6 ملیار دیناری لەبوو تەرخان کرایە و ئەویش لەو ڕۆژانە ڕێکارە یاساییەکانی تەواو دەبێت ئەو پرۆژەیە دەست پێدەکاتن هەروەها قیرتاوکردنی شەقامەکانی گەڕەشی سیمی خاتوناوە کە ئەویش یەکێک لە داخوازیە هەرە گرنگەکانی خەڵکی شاری هەولێر بوو بەدڵنیاییەوە ئەویش بودجەی لەبۆ دیاری کرایە و گرفتێک هاتۆتە پێش لەبەردەممان لەگەڵ بەڵێندەری کە پرۆژەکەی لەبۆ دەرچووە و بەدڵنیاییەوە لەو ڕۆژانە ئەوەش چارەسەر دەکرێتن و وە قیرتاوکردنی شەقامی سیمی خاتوناوەش دەست پێدەکاتن هەروەها چاکردنی ڕێگای بالیسان وەکو پێشتریش ڕامانگەیان ئەویش هەر ئەم ساڵ بەدڵنیاییەوە هەموو بابەتەکانی تەواو بووە بودجەی لەبۆ دیاری کرایە و چاکردنی ڕێگای بالیسانیش دەست پێدەکاتن.